سڵاوتان لێبێ، بە هیوام تەندروست باش و دڵخۆش بن ئەزیزانی من. خوای گەورە ڕۆژ و تاعاتی هەموو لایەکمانی قبوڵ کردبێت ئینشاءاللە. خۆشحاڵم لە پرۆگرامێکی دیکەی خوانی نیگار هاتمەوە خزمەتتان. ئەوڕۆ خواردنێکی زۆر تایبەت حازرەکەم، یەکی لەو خواردنانەی کە ئەمن زۆر زۆر پێم خۆشە، ئەویش buffalo wing ە، بە باڵی مریشک دروست دەکرێتن. لە بۆ ئەو خواردنەم پێویستم بە باری مریشکەیە و هەروەها دوو جۆر سۆسی لە بۆ دروست دەکەن، سۆسەکیان پێش ئەوەی سۆری بکەینەوە، سۆسەکیان پاشەوەی کە سۆرمان کردو. پێویستم بە باری مریشک هەیە، سۆسی باربیکیوم هەیە و هەروەها کەچەبم هەیە، کەچەبی عادی یعنی اعتیادیم هەیە کە تیژ نییە، خێم هەیە، بیبەری سۆرم هەیە، کەچەبی تیژم هەیە، شەتە حار و بیبەری ڕەشم هەیە، سیری پۆدرم هەیە، 7 بەهاراتم هەیە، تێکەڵی 7 بەهارات و هەروەها baking powder م هەیە، نیشاستەم هەیە، ئاردم هەیە، زبدەم هەیە، کونجیم هەیە، ماستیشم هەیە، لەگەر ئاوی لیمۆشم پێویستە لە بۆ ئەو خواردنە. سەرەتا سۆسەکی لە بۆ دروست دەکەین بە جیا، بارەکانی لەناو دانێم، جگە لەوەش دیسانەوە تێکەڵی وشکەکانیش دروست دەکەم، هەروەها زەڵاتێکیش دروست دەکەم، زەڵاتەی ماکەڕۆنی. لە بۆ ئەو زەڵاتەش پێویستم بە ماکەڕۆنی خاس، خیار و بیبەر هەیە، خێ، ئاوی لیمۆ، کەمەک لە نەعناعی وشکیش تێکەم. سەرەتا دەستەکەم بە تێکەڵکردنی شتە وشکەکانم، کەرەستە وشکەکانم. لێرە ئاردم هەیە و هەروەها نیشاستەم هەیە، تێکەریانەکە لەگەر یەکدانە baking powder یشی تێکەم، کەمەک لە بەهاراتی تێکەڵ، ئەوەی کە باسم کرد 7 نەوعی بەهاراتە، سیری پۆدرە و هەروەها بیبەری ڕەش لەگەر بیبەری سۆر و خێشم پێویستە. ئەوانەی ئەو شکانەی کە تێکەرم کرد لێرانە لایەکی دایەنین، چکە لە بەشی دووەم پێویستم بەوەیە بیتن. بەو شێوەی ئەوانم تێکەر کرد. ئەو جادەین ئەو جارەی سۆسی یەکەم حازرەکەین. لە بۆ سۆسی یەکەم سۆسی تیژەکەم پێویستە، با هەمووی تێ بکەین. دوایی لە بۆ سۆسی دووەم دیسانەوە پێویستمانە بتەوە خێ و کەچەپ، دوومراک کەچەپم پێویستە. ئەوەی دیکە هەرەگرم لە بۆ سۆسی سێمیان و کەمەک بیبەری سۆریشی تێکەن. ئەوە تایبەت لە بۆ ئەو کەسانێک کە حەزیان لە تیژە، چونکە کەمەک تیژە. ماستیشم پێویستە. ئەتوانین کەمەک لە سیری پۆدرەشی تێکەین، بەڵام ئەمن تێی ناکەم لەبەرەوەی لە ناو وشکەکەم کردبوو، نامەوێت سیرەکە زۆر زاڵبی لەسەری. ئەوجا کەمەک ئاوی لیمۆی زیادەکەین. سۆسەکەم حازرە. ئێستا دەستەکەم بە دانانی بارەکان. بارەکەم طبعا ششتیتمەوە حازرم کردیە. یەکێک بارەکان لە ناو ئەو سۆسەی دانین بەو شێوەیە. لێ ئەگەڕێن تقریبەی نیو سعات لۆ ئەوەی بە تەواوەتی تامی بگریتن. ئەوها بەو شێوەی هەموو بارەکان بە تەواوەتی دەبی سۆسەکەی بگریتن. بەو شێوەیە لە ناو سەلاجەی دانم نیو سەعات بارەکانم بەو شێوەی لە ناو سەلاجەی بەجێ دەرم لۆ ئەوەی بە تەواوەتی تام و بۆنی سۆسەکەی هەر بگریتن. پاش نیو سەعاتی کە ئەو جە دوای دێنەوە یەکێک بارەکان لەناو ئەو وشکراوەیە کە لێرە حازر بوو، ئارد و baking powder و نیشاستەکەی کە تێکەرمان کرد بوو لەگەر بەهاراتەکان، یەکێک بارەکان لە ناوی دانێن و ئەوجا دەستەکەین بە سۆرکردنەوەیان. ئێستا پێویستەکە لە ناو سەلاجەی دابنێم نیو سەعات، هەتا ئەو نیو سەعاتە ئەڕوات ناوبڕێکی کورت وەرەگرم و ئەگەڕێمەوە. سڵاوتان لێبێ و ڕەمەزانتان پیرۆز. خۆشەویستانی من، بە هیوام مانگی ڕەمەزان ببتە مانگی خێر و خۆشی و بەرەکەت لە بۆ هەموو لایەکتان ئینشاءاللە. خۆشەویستانی من، خواردنەکەی من ئەوڕۆ کۆتایی پێهات. من زۆر زۆر حەزم لێیە تامی. ترشی زیاد بیتن زاڵ بیتن. یەلەنجەکەم بەو شێوەیە دەرچوو، کەمەکی دیکە هەناری لە بۆ زیاد دەکەین. پرۆگرامی ئەوڕۆم کۆمەڵێک خواردن و سوپ هەروەها شیرینی دروست دەکەین بە درێژایی مانگی ڕەمەزان. هەوڵەدەم فێرکاری خواردن و سوپ و زەڵاتە و شیرینی دابنێم. شێوازی دروستکردنەکەی زۆر ئاسانە لەگەر ئەوەشدا زۆر بەتام. هیچ فەرق ناکە کامی پێش کامی بوو، بەڵام ئەوەی گرنگە ئەوەیە یەکەم جار پێویستە سینگە سینگی مریشکەکە، پاشان پیازەکە و لە پاشان کەرەستەکانی. خوانی نیگار ڕۆژانە کاتژمێر 5. خۆشەویستانی من نیو سەعات تێپەڕی بەسەر خۆشکردنی بارەکەم لە ناو سەرلازەی دام نابوو، ئێستا هینامە دەرێ و ئەوانەیش کە حازرم کرد بۆچ باسم کرد کە ئاردوو و هەروەها baking powder و خێ لەگەر بەهارات و کەمەک لە سیری پۆدرەشم تێکردبوو. ئێستا بارەکان یەکێک لە ناو ئەو ئاردەی وەرەدەین، ئەوجا لە لایەکی دانێن و ئاگر ڕوونەکەشم لەسەر ئاگری دانایە تاوەکو گەرمەبی، ئەوجا یەک یەک دێین سۆریانەکەینەوە بەو شێوەیەی. بە تەواوەتی دەبی ئاردەکە دای بپۆشی، زۆر زۆر دەبی بە نەرمی دەستکاری بکەیت، چونکە نابی ئاردەکەی زۆر لێ ببیتەوە. هەتا لە کاتی برژانەکەشی نابی زۆر وەری بگێڕی ئەو دیو ئەو دیوی پێ بکەیت، چونکە نابی ئاردەکەی زۆر بەر بداتن. لۆیە زۆر زۆر دەبی بە وردی ئیشی لەگەر بکەی. ئەوجا تەبعەن ئەوە بە سینگ و بەڕانیش ئەتوانی دروستی بکەی، بەڵام بەخۆی سەرەکیەکەی بارە. ئەوجا تو بە ئارەزووی خۆت ئەگەر باری ناخۆی ئەتوانی ڕان یاخود سینگی مریشک بکاربینی، یعنی بە ئارەزووی خۆتە هەر بەشەکی مریشک کە بتەوێ دروستی بکەی. طبعا زۆر زۆر سپاس لە بۆ ناوەندی فەرمانبەران کە هەمیشە داشکان لە هەموو بابەتەکانیان نەکرێت لە بازاڕەکەیان و ڕۆژانەش پێداویستەکانی من دابینەکاتن و زۆر سپاس لە بۆ پیشانگای سمارت لە بۆ دابینکردنی ئامێرە کارەباییەکان بامان شێوە بابەتەکانیان زۆر زۆر تایبەت و باشە و هەروەها لە بیریشم نەچی جیهان هەمیشە بەرهەمەکانی زۆر زۆر تایبەتە لە کن من و لە کن هەموو کابانی مار بەڕاستی. بەو شێوەیەی بارەکانم لەناو ئاردەکەی دانا، ئەوجا ئێستا دەست دەکەم بە سۆرکردنەوەیان. خۆشەویستانی من وەچی دیتتان سۆسەکەشمان حازر کرد، سۆسی باربیکوکە بوو لەگەر کەچە بوو و هەروە خێو کەچەبی تیژیشمان تێکرد، شەتەی حارمان تێکرد، بە جدی بۆن و بەرامەکی زۆر زۆر تایبەتی هەیە. ئەوجا ئێستا دەست دەکەین بە بەسەرداکردنی سۆسەکەی. بەڕاستی بۆنەکە زۆر زۆر تایبەتە. ئەوجا پاش ئەوەی کە سۆسەکە تەواوی بارەکەی گرتەوە، پاش ئەوەی کە سۆسەکە بە تەواوەتی بارەکانی داپۆشی، ئێستاکە هەندێک کونجی سپی بەسەرداکەین. خواردنی سەرەکیەکەم بەو شێوەیە حازر بوو. دەست دەکەین بە دروستکردنی زەڵاتەکەی. زەڵاتەکە وەچی باسم کرد ماکۆرۆنی و هەروەها خیار لەگەر بیبەرم هەیە لە بۆ. سۆسەکەشی تەنها ئاوی لیمۆ و خێ و نەعناعی وشک بەکاردینم. زەڵاتەکەم زۆر ئاسانە. زۆر زۆر وردی ناکەم. خاسەکەم ور کرد لە پاشی خاسەکەی ماکەڕۆنیەکەم تەوان زەرد کردیە پێشتر کەمە سەر خاسەکەی. ئەوەندە بەسە. ئەوجا دێم بیبەرەکەی وردەکەم لە پاشی بیبەرەکەش خیارەکەی لە بۆ وردەکەین. بیبەرەکەش ورد کرا. ئەوجا دوو دانە خیاریشی تێکەین. خیارەکانیش زۆر ورد ناکەین. زەڵاتەکە دروستکردنی زۆر زۆر ئاسانە. بەو شێوەیەی کەرستەکانم ورد کرد ئەوجا کەمەک نەعناعی وشکی لەو زیادەکەین. لە پاشانیش ئاوی لیمۆ. لەگەر خێ. پاش ئەوەی تێکەریانەکەین و پێشکەشیەکەین. بەڵێ خۆشەویستانی من ئەوە خواردنی پرۆگرامی ئەوڕۆم بوو هیوادارم بەدڵی هەموو لایەک بووبێت و دووبارەی بکەنەوە لەبەرئەوەی خواردنێکی زۆر تایبەتە لەگەر ئەوەشدا زۆر زۆر بەتامە سوپاس کە تا ئێستا بینەری پرۆگرامەکەم بوون سوپاس لە بۆ ترشیاتی زەیتونە کە هەمیشە بە ترشیە خۆشەکانمان سەرساممانەکات بەڕاستی ترشیەکانی زۆر زۆر تایبەت و بەتامە و هەروەها سوپاس لە بۆ بەرهەمە تایبەتەکانی جیهان هەمیشە کابانی ماڵ ئەزانی کە ئەمن باسی چ بەرهەمەکی تایبەتەکەم ئەویشیان بەرهەمەکانی جیهانە. سوپاس لە بۆ بازاڕی ناوەندی فەرمانبەران کە ڕۆژانە پێداویستیەکانی پرۆگرامی من دابینەکات و سوپاس لە بۆ پیشانگای سمارت بۆ ئامێرە کارەبایەکان و ئەو تەباغە تایبەتەی کە من بەردەوام کاری لەسەرەکەم. سوپاس کە تا ئێستا بینەر بوون. تا پرۆگرامێکی دیکە و ئێوارێکی دیکە بە خزمەتتان ئەگەمەوە. خواتان لەگەڵ.